یاریزان یەکەممان لێتان دەپرسێ من چێم وازی لە یاریکردن هێناوە و یاری بۆ ئەم یانانە کردووە شالکە ڤێردەر برێمەن ریال مەدریت نوری شاهین غەڵەت بۆ تە یەک یاریزانتر بڵێ ئارسنال فەنەربەخچە مەسعود ئۆزێڵ دەستخۆش بێک 9 خاڵ بە 7 خاڵ یاریزانی دووەم ئەوە مابوو شالکە ڤێردەر برێمەن ریال مەدریت ئارسنال فەنەربەخچە ئیستانبول بیشکەشەهیر تاو دەستخۆش بێ لە واز لە یاریکردنە پرسیاری دووەممان یاریزانی دووەممان یاریزانی ئێستایە و بەردەوامە لە یاریکردن باشە بەردەوامە لە یاریکردن ئاگادار بن یاری بۆ برین مۆلدێ سالزبۆرگ بۆروسیا دۆرتمۆند تاو دەستخۆش بێ ئەوەیەکت ئاسان و یانیا ساڵز بۆ پرسەدۆ مانچستەرسیەکەم وتووە ئاسانتر و تاو دەستخۆش بێ هاڵاند ئێستاکە 9 خاڵ بە 8 خاڵ کاک محەممەد ئاگدار بە نزیکە لە ڕیمۆنتادا 9 خاڵ بە 8 خاڵ سێ پرسیارژماوە ئاگدار بە ئاگدار بن سێ پرسیار ماوە سێ خاڵیشمان لێرە هەیە یاریزانی سێممان وازی لە یاریکردن هێناوە یاری کردووە لە مۆناکۆ یۆڤانتۆس ئەرسناڵ تیرێنری تا دەستخۆش بێت 10 خاڵ بە 8 خاڵ نزیک بوو جابە تاوی کەم مۆناکۆ یۆڤانتۆس ئەرسناڵ بەرشلۆنە نیویۆرک ڕێد بۆڵز و ئەرسناڵ وازی لە یاریکردن هێناوە تاو یاریزانی چوارەممان یاریزانی ئێستایە ئاگدار بە کاک محەممەد خەریکە ڕیمۆنتاداکە لە دەست دای ئەگەر هەر خاڵ لە باشن دوو پرسیار دوو خاڵ دوو پرسیار ماوە باشە ئەگەر هەرچی ئەو پێش من جواب داتۆ چ دەبێت دەبێت 10 خاڵ 10 خاڵ پرسیارێک زیاد دەکەین بەڵام مەسەلەن ئەگەر هەردوو چیت زادە یەکێک جواب داوە ئەوە دەبیتە براوە بەڵام بەردەوام دەبین تاوە کۆتا پرسیار باشە بۆ زانیاری و چێژی بینەران بەردەوام دەبین یاریزانی چوارەمان یاریزانی ئێستایە یاری کردو لە پۆرتۆ وەڵڤەرهامپتۆن پاریس سان ژێرمان ڤیتینیا یەک خاڵ لە ڕیمۆنتادا پاریس سان ژێرمان بڵێ 9 خاڵ بە 10 خاڵ نزیکە لە ڕیمۆنتادا ئاگدار بە دەستخۆش کاک محەممەد یاریزانی کۆتاییمان 9 خاڵ بە 10 خاڵ کاک محەممەد ئەگەر وڵام دێ ناچارمان دەبی کۆی پرسیارێک زیاد کە دەبێتە 10 خاڵ بە 10 خاڵ ئەگەر توش وەڵام دێتەوە براوەی باشە تەرکیز بکەن کاک محەممەد تەرکیزت پێویستە ئاگدار بە کاک عومەر دەتوانین لە ڕیمۆنتادا بکە ئاگدار بن کۆتا پرسیار و کۆتا یاریزانی ئێستایە یاری کردووە بۆ سالزبۆرگ لیڤرێنک لایپزیگ مانچستەر یونایتد لوکاس کۆنیا کونیا لە لایپزیگ و مانچستەری بەڵام وەڵڤەرهامپتۆنیان لە بینە وەڵڤەرهامپتۆنیان لە نێوانە چۆ وەڵڤەم دوات و تۆ لایپزیگ بۆ تە یەک یاریزانی تر بڵێ لایپزیگ یونایتد شیشکۆ دەستخۆش پیرۆزە لە کاک عومەر پیرۆزە